سەرەتا پیاوان زۆر بەربڵاو بوون لە شاخەوانی، بەڵام ئێستا الحمدللە زۆر زۆر بەربڵاوترە، ئافرەتیش بەشداریەکە و ڕێژەکی زۆر زۆریش. بێگومان شاخەوانی شتێکە وەکو وەرزشەکانی دیکە، بەڵام تایبەتە، هەم تێکەڵە بی لەگەڵ سروشت و هەمیش توانا و هێزی خۆ بەکاردێنی لەو وەرزشەدا. و منیش وەکو ئافرەتێک هەڵسام بە دانانی گروپێکی ئافرەتان لەوەی زیاتر ئافرەت بواری بۆ بڕەخسێت و بێتە ناو شاخەوانی. ئاستەکی زۆر زۆر بەرەو پێش کەوتووە. پێشتر ئەوانە بوو لەوانەیە سەرەتا هەر یەک ئەندام دوو ئەندام هەن، بەڵام ئێستا الحمدللە بە ماوەی ساڵێک ئەندامێکی زۆر زۆرم هەیە. لە خوای بەزیادی بی بەرەو پێشەچی ئیشاڵا لە داهاتوو زیاتریش بەرەو پێشە. لە شاری سۆران ئەو گروپەمان دانا لۆ ئافرەتان، وامان کرد کە زیاتر ژن بێتە ناو شاخەوانیەکەی، بەڵام ئێستا لەوەتی دامانە بێگومان زۆر زۆر ئافرەت بەشداری کردیەوە. شتێکی ئاسانیشە، قورس نییە کە هەیە ئەرێ قورسە و نابی و ناکرێ بەس لەو پیاوانە شاخەوانی. نەخێر، بە پێچەوانەوە شاخەوانیش یەکێکە لە وەرزش. با ئەمە هیچ نەڵێن، بیر لە قەدیم بکەینەوە کە پێشمەرگایەتیان کردیە، پیاو و ژن پێکەوە بووینە. نەخێر، ئێستا من ئەوەشم ئەو سنوورەشم نێشتە کە هەندێک ئەڵێ مە حەز ناکەین لەگەڵ پیاوان بەشداری بکەین و یانەوە تایبەت بە ئافرەتان دامنا. بێگومان زۆریش بەربڵاو بۆ خەڵکیش زۆر بەشداریەکە. هیوادارم ئافرەتی زیاتریش بتوانێت بەشداری بکات و هەم لە ڕووی دەروونیەوە هەم لە ڕووی جەستەوە وەرزشەکی زۆر زۆر باش و بەهێز و بەتوانە. لە دوای دروستبوونی چەند گروپێکی شاخەوانی لە سۆران و بەتایبەت لە باڵەکایەتی، ڕێژەی ژنان سەرەتا تێیدا کەم بوو، بەڵام ئێستا خۆشبەختانە ڕێژەیەکی زۆری ژنان بەشداری گروپە شاخەوانیەکان دەکەن کە بەشێک لە گروپەکان تایبەتن بە ژنان و خانمان کە هەفتانە یاخود مانگانە گەشتیان هەیە بۆ ناوچە شاخاویەکان و بینینی ئەو سروشتە جوانە دڵڕفێنە. پێشتر ڕێژەیەکی کەمی ژنان بەشداری شاخەوانیان دەکرد، بەڵام ئێستا و هەروەها وردە وردە ڕێژەیەکی زۆری ژنان بەشداری گروپەکانی شاخەوانی دەکەن کە ئەمەش وەرزشێکە یاخود بینینی سروشت و ئەو دیمەنە جوانانە کاریگەری ئەرێنی هەیە لەسەر دەروونی تاکەکان و بەتایبەت ژنان، چکە خۆمان دەزانین زیاتر ژنان لە ماڵەوەن و بە ئیش و کاری ماڵەوە سەرقاڵن و لە ژوورەوەن، بەڵام کاتێک کە دێنە دەرەوە ئەوە گۆڕینی کەش و هەوایەکی تایبەتە و گۆڕینی بارودۆخی دەروونی خۆیانە و ئەتوان بڵێین یەکێکە لە باشترین وەرزشەکان بە تایبەت بۆ خانمان.